پورە خونچە بزانم تۆ ئەزانی کەی لە دایک بووی موالیدی چەندی؟ نا واللە. ئەی شتێکت بە بیر نایە ئەو ساڵەی کە لە دایک بووی بڵێن ئەو ساڵە تۆ لە دایک بووی مەسەلەن شتێکیان کردبێ بە نیشانە؟ وەڵا هەر گە شایی کرا تفەنگیان هاویشتوون و بووک هاتووە و ئاوا بوو. ئا باشە تۆ ئەڵێن تۆ وەستایەکی دەست ڕەنگین بووی کاتێک کە مەولود کراوە کە شایی کراوە چێشتی شایی و مەولود و ئەو تەعزێ و شتان لێ ناوە. کردو ئینی دێ هەموو من کردوومە بەخوا لە دووم هاتوون بۆ سەرگەڵوش. ئەرێ وەڵا هەر باشە تۆ پێم بڵێ چۆنتان کرد وازانم مەنجەڵی گەورەتان دانا و نانەشانەتان دانا و سەلە و. پڕم دەکرد لە ئاو ئەنجا لەسەر ئاگرەکەی دادانا ئەنجا برنجەکەم تێدەکرد دەمکردە پڵاو ئەنجا سەلەم دادەنا لەسەرم دادەڕشت گەر کوڕی. باشە یانی چێشتی پڵاوتان لێ ناو برنج بە پڵاو؟ ئا لێی دەنێ لێم ناوە. باشە تۆ پێش برنج هیچ کەی لە بیر نایە کە شاییە بوو ساوەریان لێ نابێ یا شتێکی لەو بابەتە؟ ئەرێوەڵا هەش بووە. هەش بووە نەیبووە ساوەر؟ نەبووە نەبووە ئەرێوەڵا هەبووە هەیە شایی نەکردووە هەر بردوویەتی و تەواو هیچ نەبووە نەبوو بووین نەبوو ساڵی قەدیم بەخوا مامە خەزورم و کرێکارمان لەگەڵ بوو چوونە گەرمێنە زۆر ڕەشیان هێناوە نەبوو بووین. ڕۆڵە کولێرەم دەکرد ئەمەندە هەرچی دەشا لەولا دا کولێرێکیم دەرێ تەندورمان بوو لە پەنا ڕێگاچێ جادەڕێ دا دا کولێرێکیم دەرێ پورێ منیش بوو بە سەر چاو ئەمجا ساڵی قەدیمیش خەزوریم تی خونچێ ماڵما لە ویژێرەی بوون تیگە هاتووم خونچێ لە کەڵە کێسەینی دوو کوڕی باڵا بەرز جوان لەوێ ئێسقانیان هەڵگر بوو دەیان کوتا تۆ کوتمە ڕۆڵەوە چ دەکەی؟ دووەڵا ئەوەیە. وەڵا لێی وەرگربوون و فڕێی دا. هێنانی بۆ ماڵێ تێرم کردن و کول. ویستیان ئێسقانەکە کە وردیەکەن بیخۆن. ئاوا. ما خەزوورەکەم دەیگوت، خەزوورەکەشم پیاوی گەورەی ئەم ئاوەدانییەی بوو، کوێخا بوو. کوتی ها تێرم کردن و خواحافیز. ئەمەندەشم کولێرە بۆ تێهاویشتن. تۆ پێم بڵێ با بزانم وەختی خۆی لێرە هەرەمانەوە یا گەرمیان و کوێستانتان ئەکرد؟ دەچووین بۆ چەمەکەی. دەچوون بۆ چەمەکەی. ئا هاوینان دەچووینەوە و زستانان دەهاتینەوە. تۆ پێم بڵێ بزانم ئەو گەرمیان و کوێستانەتان بۆ ئەکرد؟ حەیوان و شت هەبوو؟ حەیوانمان هەبوو لە ژێرەی دانە دەکرا، خانوومان نەبوو. هەر کەپر و سابات و دادەنیشتین و تووتنمان پێوە دەکرد، مەڕێکی زۆرمان بوو، بەخوا مانگان بووە و هەر دەهاتینەوە ئێرە و زستانە هاوینانیش دەڕۆیشتین بۆ ئەوێ. ئەی تۆ با بزانم تەون و گوریس و ئەی گوریسی و قایاسە و ئەم شتانە نەکرد؟ گوریسم وەنیوە، قاسم چنیوە، بەڵام ڕانک و چۆغەم دروون، ئەوەم هەموو دروون، ڕانک و چۆغە بۆ پیاوان. جا مێزەر جاوانەم بۆ هەڵدەبەستن دانگو بەخوای لە تۆ نەهەی هین نابێ. با بزانم تۆ سەر و کڵاوت بەستووە سەر و کڵاوت هەبوو وەختی خۆی؟ هەر بوومە هەر بوومە و هەر بووشمە فڕێی نادەم قەت لە چیە فڕێ نادەم. نا وەختی خۆی سەر و کڵاوێکیان هەبوو هەمووی پڵپڵەی پێوە بوو. ئا بوو لاگیرە بوو ئا لێرەوە لێیان دەدام بۆ ئەوێ. ڕاستە فەرمووی. باسی ئەوەشمان بۆ کە بابزانین وەختی خۆی ژن و ژنخوازی چۆن بوو بووچیان چۆن دێنا و دەبرد ئەوە ئەوە عوسمانی وایە کوڕەکە عوسمانی پرسی قەدیم ژن و ئەوە شتێکی شەرعی بووە پرخونچە بەڵێ وەڵای ژن بە ژن داوا منیان کرد و ئینجا کوتی ژن بە ژن ئەنجا گا کچەکێ خەزووریشم بیلا مەحناچی دەستێکی ئاوا نەبوو دوو قامچی هەبوو لە دەستێکی ئەمیش کە کوڕە براکەم پێی قایل نەبوو ئاخری منیش قایل نەبووم کوتم هەتا ژنێ بۆ براکەم نەکەم ناچم شووی ناکەم ئەڵان جا کاکی کوتی قەی ناکا بیکە من دەمەوێ وەڵا هێنامان دەستێکی نەبوو ژن بە ژن ما پێکرا و بۆی هەڵپەڕین و بەزم و ڕەزم ئاوا بووە باشە تۆ با بزانم ئەو قەدیم خۆش بوو ئەو سەردەمە خۆش بوو وەڵا هەر ئەو دەمە گەنە بوش بوو ئەو دەمەی خۆشتر بوو خونچە تۆ زوو لێت قەوماوە هاوسەرەکەت ئەمری خوای کردووە ئەی چۆن لەسەر وازام لەسەر کوڕێکی دانیشتووی ئەی ژیانت چۆن بەسەر بردووە؟ ژیانم خۆش بووە و بێ قەدری نەکردووم و بێ حورمەتی نەکردووم و بۆ خۆشم ئیشم کردووە. باشە پور خونچە بزانم تۆ هیچ گرانیەکت بەبیر دێ گرانی؟ ما گرانی بەخوا خەزورم و خزمەتکارمان بوو چوون ناڵێم لە گەرمێنێ جۆمان نەبوو جەوتیان برد جەوت جەوت بردیان لە گەرمێنێ بیفرۆشن و بیدەن بە گەنم و بیهێننەوە ئاوا بەخوا سەتیش هاتەوە بۆ ماڵێ مە تخوا نانێکیم دەرێ بە هیچ جادەی دادەهاتن ئاوا فەقیر بوو ئەرێ وەڵا ئاوام ڕابواردوە دە بەخوا داشنیشتوم بەخوای ئێوەش برا و کەس من بە خایلای مێردیم داناتەوتومە لە پاش مێردەکەم مێرد لە من حەرام بێ ئارێ وەڵا بە دەردی هین دەڵێ دانیشتوم بۆ خۆم و لەگەڵ کوڕی خۆم و بووکم بۆیە ناوە و ژنی هەیە و ئێ ئێ. تۆ پێم بڵێ خزم و شتت لەو دیانەی ئەو بەرێ هەن لە دێ لەو دیانەی ئێرانێ کەسوکارت هیچ کەس لەوێ هەیە خزم و شتت هەیە هاتوچۆت قەت کردووە؟ ئا چووم بۆ ئێرانێش کوڕەکەم ئەسکەری هەڵاتە بوو چووم بۆێ. نا مەبەستم ئەو دێیانەی نزیکی ئێرەیە ها لەو بەرێ. نا وەڵا کەسم لەوێ نیە. کەست لەوێ نیە. هەر لە مەزناوێ بوو مانگی چوون جا هاتەوە. بەڵێ بەڵێ. ئارێ وەڵا ئاوا. دەی خوای گەورە سەلامەتت کا پور خونچە ئیشاڵا. قوربانم ئێوەش حەمرەکەو درێژ بێ خوا دەست بە حەمری و بگری و هیچ و لێ نەیە خوایە ڕووناکا بخاتە دڵی ئەم میللەتەی. ئامین یا ربی ئامین. ئاه. ئەوەم دێ بە قوربان. تۆش تەمەنت درێژ بێ ئیشەڵا لەسەر خێر. کوڕە بڵێ زەلیل نەبی بڵێ زەلیل نەبی دنیا وا لێ هاتۆ تۆ مەڕوانە ساڵی قەدیم بەخوا زەلیل بی بەخێون ناکەن ئەرێ بەخوای من بۆ خۆم دەزانم ئەم چۆن بووە ئێستا خەزورم بەخوا بۆ خۆم شتومە لە تەشتیدا ئەرێ بەخوای دڵم ناتۆ خەسوم بووە هەروە. وەڵا خەڵکی ئێستا وا نەماوە وەکو قەدیم نەماوە. نەماوە کاکە گیان بەخوا زەلیل بی دایکی خۆت کوڕی خۆت بێ فڕێت دەدا من بۆ خۆم دیوم بە دەشزانم ئای. خوای گەورە ئیشاڵا سەلامەتت کا ئیمانت بێ ئیشاڵا. دوعای بەخێرم بۆ بکەن زەلیل نەبم ئامین یا ربی. هیچی کەم ناوێ هەر زەلیل نەبم بە قوربانی ئێوەش بم.